لەگەڵ ڕاگەیاندنی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لەلایەن سەرۆک و کاندیدانی لیستەکەوە هاوڵاتیان و چین و توێژە جیاکانی کەرکووک بەڵام دووپات دەکەنەوە کە دەنگی خۆیان بە لیستە سەوزەکەی مام دەدەن و لە ڕۆژی هەڵبژاردندا کەرنەڤالی سەوز ساز دەکەن. چین و توێژەکانی شاری کەرکووک پشتیوانی خۆیان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی دووپات دەکەنەوە و ڕاشی دەگەنن. لیستی 266 تاکە لیستە کە توانیویەتی خزمەتی بەرچاو بە سەرجەم پێکهاتەکانی شارەکە بگەیەنێت بەبێ جیاوازی و هەمیشە خەمخۆری کەرکووکیەکان بوو. هەر لەبەرەوە شەبەڵێنی خۆیان بۆ لیستەکە و مامی گەورە دووپات دەکەنەوە کە لە ڕۆژی دەنگداندا هەمووان بە یەک دەنگ سندووقەکانی دەنگدان سەوزپۆش بکەن. هیوادارم هەموو کەرکووکیەکان ئەوانەی کە لە کەرکووک دانیشتنگ بدەن با 266 بەڕاستی ئەم لیستە کەرکووکی کردە ئەو کەرکووکە کە ئێستا کان هەموو ناحەزان و دوشمنان چاویان پێ هەڵنایە. من ئامادەم تێدایە بە خوێن دەنگ بدەم بە دکتۆر جیان و بۆ ئەو لیستەی کەوا خزمەتی ئەم شارە دەکات. ئێمە ئەو کەرکووکیە بە خوێن بە هەموو خۆنان دەنگ ئەدەم بە لیستی 266 لەبیرتان نەچێ مام جەلال من کەرکووکیم. بە هەموو خەڵکی ئاوادانی شارەکە دیارە کە لیستی 266 چی بۆ شارە کردووە. من وەکو پێشمەرگەیەکی دێرینی یەکێتی نیشتیمانی کوردستان بە دڵ بە ڕۆح بە خوێن پشتیوانی خۆم دەردەبڕم بۆ لیستی یەکێتی نیشتیمانی کوردستان 266. من وەکو کچێک پشتیوانی لە لیستی یەکێتی نیشتیمانی کوردستانەکەم ژمارە 266 چونکە تاکە لیستە لە کەرکووکە خزمەتی کەرکووکیەکانی کردووە. من وەکو کچێک پشتگیری خۆم ڕاگەیەنم بۆ لیستە لیستی ژمارە 266 هیوادارم سەرکەوتوو بێت لە کەرکووک چونکە تاکە لیستە کە خزمەتی خەڵکی کەرکووکی کردووە. وەکو وەرزشکارێکی شاری کەرکووک بە تاکید پاڵپشتی لیستی 266 ئەکەینە بەرەو ئەوەی لە ئەوە ڕۆژی هاتنی تەحریری عێراق ئەوان پاڵپشتێکی گەورەی ئێمە بوونەوە بۆ بوونی ئەوانەوە ئێمە وەرزشمان زۆر بەرەو پێشتر چووە. ئێمە وەک پارێزەرانی شاری کەرکووک پشتیوانی خۆممان بۆ لیستی 266 لیستی یەکێتی نیشتیمانی کوردستان دەربڕین و هەموو پارێزەران بە هیوای ئەوەین ئەم لیستە بیباتەوە و یەکەمی لیستەکان بێت لە کەرکووک هەموومان پشتگیری لەو لیستە ئەکەین چونکە ئاوات و خەونەکانی نەتەوەکانی شاری کەرکووک و گەلی کوردی تێدایە. ئێمە وەکو گەنجێک لە ئەنگری یەکێتی نیشتیمانی کوردستان ئەکەین چونکە تاکە لیستە خزمەتی گەلەکەمانی کردووە، خزمەتی شارەکەمانی کردووە و تەنها دەنگمان بۆ لیستەکەمانە و لیستەکەشمان لیستی 266. ئێمە وەکو ڕێکخراوی خاوەن پێداویست تایبەتیەکان و وەکو کوردەواڵەکان وەکو ڕێکخراوی کوردەواڵەکانش پشتیوانی خۆمان دەربڕیوە بۆ لیستی 266 لەبەرەوەی ئەو لیستە لیستێکی تاکە لیستە بۆ خزمەتکردنمان بۆ خزمەتکردنی خاوەن پێداویست تایبەتیەکان. دەنگدانمان بۆ 266 دەنگدانە بۆ خوێنی شەهیدان، دەنگدانە بۆ کەمەندامانی سەندەکە، دەنگدانە بۆ ڕوحە پاکەکەی شەهیدەکانمان، دەنگدانە بە بەڕێز مام جەلال، دەنگدانە بە دکتۆر نەجمەدین کە بۆ مایەی ئاشتی و پێکەوە ژیان لە کەرکووک. نەکو خوێندکارێک پشتیوانی لە لیستی 266 ەکەم چونکە دڵنیام کە ئەم لیستە پشتیوانی لە خوێندکاران ئەکات و خزمەتیان ئەکات. سەرجەم چین و توێژەکانی شاری کەرکووک بەڵێنی خۆیان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان دووپات دەکەنەوە چونکە هەروەها خۆیان ئاماژەی بۆ دەکەن. تەنها لیست کە بتوانێت خزمەت بوان و با شاری کەرکووک بکات لیستی یەکێتی نیشتیمانی کوردستانەوە. بەڵێنی خۆیانیش بۆ مامی گەورە دووپات دەکەنەوە کە بەردەوام بن لە ڕێبازەکەی بۆ سۆزپۆشکردنی شاری کەرکووک. ئاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک. کاندیدانی لیستی 266